لەگەڵەوەی 59 ساڵ بەسەر گۆڕانی سیستەمی حکومڕانی لە عێراقدا تێدەپەڕێت، لەگەڵەوەشدا تا ئێستا عێراقیەکان بۆیان ساغ نەبووتەوە پاشایەتی بۆیان باشتر بوو یان کۆماری. شۆڕش یان کودەتای 14 تەمووزی 1958 لە عێراق بە سەرۆکایەتی عەبدولکەریم قاسم و عەبدولسەلام عارف توانی کۆتایی بە 37 ساڵ حکمی پاشایەتی و دەرەبەگاتی و چینایەتی و بنەماڵەیی بهێنێت، بەڵام نەیتوانیوە خێر و خۆشی و ژیانێکی باشتر بۆ گەلانی عێراق بەدی بێنێت. ئێستا کە 59 ساڵ بەسەر شۆڕشی تەمووزی 1958 دا تێپەڕێت، عێراق بە ناسەقامگیرترین دۆخیدا تێدەپەڕێت. گەلانی عێراق لەسەر بنەمای تایفی و مەزهەبی و نەتەوەی لە هەموو کازیاتر دابەش بوون. ئەمە جگەلەوەی لە 59 ساڵی ڕابردووی دوای شۆڕشی قاسم عێراق هیچ کاتێک ئارامی تەواوی بەخۆیەوە نەدیوە. لەگەڵەوەشدا شایەت حاڵان و مێژووی قۆناغی سەرەتای شۆڕشی تەمووزی 1958 ئاماژە بۆ باشبوونی سەرەتای و بەرەو پێشچوونی ئاوەدانی و پیشەسازی لەو قۆناغەدا دەکەن، بەڵام ئەو دۆخە بەو شێوەیە درێژەی نەکێشە. دوای سەرکەوتنی شۆڕشی تەمووز سەرانی ڕژێمی پاشایەتی و بنەماڵەکانیان بە درڕندانەترین شێوە کوژران و هەندێکیان بەسەر شەقامەکانی بەغدای پایتەختدا ڕادەکێشران. دوای کەمتر لە 5 ساڵ لەو ڕووداوە بە دیاریکراوی لە 9 شوباتی 1963 لە دوای دادگایەکی چەند خولەکی لەلایەن کودەتاچیەکانی ئەفسەرانی ئازادیخواز و حیزبی بەعس عەبدولکەریم قاسم گول لە باران کرا. دواتر لە 18 تشرینی دووەمی ساڵی 1963 دا عەبدولسەلام عارف لە کار لادەدرێت و لە شۆڕشی حەڤەی تەمووزی 1968 دا بەعسیەکان دێنە سەر دەسەڵات تا ئەو کاتەی لە ساڵی 2003 لەلایەن ئەمریکیەکانەوە عێراق داگیر دەکرێت و کۆتایی بە دەسەڵاتی 35 ساڵەی ئەو حیزبە دەهێنرێت. لەو بەروەرەوە تا 2003 عێراق لە جێگەی سیستەمی پاشایەتی و کوڕ و باوک سیستەمی تاک حیزبی و شەڕ و خوێنڕشتن بەڕێوە بات. لە 2003 بەدواوە ڕژێمێکی تایفی شیعە مەزهەب ناڕاستەوخۆ دروشمی تۆڵەکردنەوە لە 80 ساڵی ڕابردووی حکومداری سوننەکان پەیڕەو دەکەن. عێراق لە دوای ساڵی 2003 دەستێکی بە تارانەوەی و دەستەکەی دیکەی بە واشنتۆنەوەیە. ئەگەر نا دوور نەبوو چەندین گۆڕانکاری دیکەی هاوشێوەی کودەتا یان شۆڕش لە ماوەی 14 ساڵی ڕابردوودا ڕوویان بدایە. ئێستاشی لەگەڵدا بێت نازانرێت شۆڕش و کودەتا دەرئەنجامی دۆخێکی خراپی بەڕێوەبردن و حکومڕانین یاخود ئەو قسەی بەسەردا جێبەجێ بێت کە ئەڵێ لە دەرگای هەچ کەس بدەیت لە دەرگا دەدرێتەوە.